بەهۆی زۆربوونی ڕێژەی وێستگەکانی دابشکردنی سوتەمەنی مەترسیەکان لەسەر سامانی ئاوی ژێرزەوی دروست بووە. بە ئەندازەیەك لە ساڵانی ڕابردوودا دەیان بیر لە بری هاتنە دەرەوەی ئاو بەنزین سەرکەوتووە. لە تازەترین نمونەدا لە یاریگای چیای سەر شەقامی بازنەیی مەلیک مەحموودی شاری سلێمانی بیرێکی 90 مەتری لە بری ئاو بەنزین دێتە سەر و بە تەنزەوە خاوەنی بیرەکە دەڵێت لەم بەنزینگرانیە هاتنە سەری ئەم بەنزینە نیعمەتە. بۆ هیچ پێداویستێکی یاریگاکە ناتوانین بەکاری بێنین. کاگرزگار حەمامی تایبە دروست کردووە بۆ یاریزانەکان کە خۆیان تیابۆشۆن کەچی بەداخەوە دامان خستووە لەبەرەوەی کە ئاوەکە بۆنی بەنزینی لێە و بەکار نایە بۆ هیچ شتێک. جات داواتان لێەکەین ئاوڕێکی لێبەرنەوە، چونکە بەنزیخانە دوو بەنزیخانە ئێمە کەوتینتە نێوان دوو بەنزیخانەوە. پێویستە بێن لێکۆڵینەوەی لێ بکەن، چونکە ئەمە بەنزینێکی ڕووتە. دوای چەند ڕۆژێک مانەوەی ئەم ئاوە لە ناو دەبەیەکدا ئەو دوو مادە دژبەیەکە لە یەک جا دەبنە و دەتوانرێت دواتر بەنزینەکەی بۆ بەگەرخستنی بزوێنەرەکان بەکار بهێنرێت. لێژنەیەکی بەڕێوبەرایەتی ئاوی ژێرزەوی بە شێوەیەکی مەیدانی هاتوونەتە سەر ڕووداوەکە و ڕایدەگەیەنن. دەیان بیری هاوشێوە لە شاری سلێمانی بوونی هەیە، بەڵام بەهۆی دەستڕۆیشتووی بەشێک لە خاوەن وێستگەکانی سوتەمەنی ناتوانرێت لێپێچینەوە بکرێت و بەو هۆیشەوە ساڵانە دەیان وێستگە لە نزیک یەک دروست دەکرێن و ئەمەش زیان بە سامانی ئاوی ژێرزەوی دەگەیەنێت. ئەوەی کە کراوە کراوە، تازە هیچی بکرێ هیچ یەکیتانێتە، چونکە هیچ بەنزیخانەیەک ناتوانێتەوە ئەساسەکەی هەڵوەشتێنیتەوە و ئەساسێکی بۆ دروست بکەیتەوە بۆی ئاو فلتەرنەکە. ئەبێ ڕقابە بخەیتە سەر ئەو بەنزیخانە بە هیچ شێوەیەک نیەلی فلتەر بێتەوە عادی تەسمیمی ژێرزەویەکانیان بکەنەوە بۆم حاڵەتە، چونکە ئاوەکە تێکەڵ ئەبێ بتەوێنێتەوە ئاوەکە تێکەڵ ئەبێتەوە، بەڵام شتێک بکەیت لە ڕووی تەسمیمیەوە نیەڵی ئاوەکە تێکەڵ بێتەوە بۆ وەڕەتی بکەیت بە مەجاریەکەوە، چونکە مەجاری ئاوەکەی فلوکات وەچێت ناوتان دەڕوو ئەوی شار عینە مەشاکلی خۆی دروستە بێت. بەڕێوبەرایەتی ئاوی ژێرزەوی تەواوی پارێزگاکەی بەسەر پێنج زۆندا دابەش کردووە کە خۆی دەبینێتەوە لە زۆنەکانی عربەت و تانجەرۆ و بازیان و کاسڵوجە و شارباژێر. بە پی زانیاریەکانی پەیام لە بەشێکی زۆری ئەو زۆنانە حاڵەتی تێکەڵبوونی بەنزین بە ئاوی بیرەکان تۆمار کراوە. لە ئەگەری سەلماندنی هەر بیرێک بەوەی ئاوەکەی تێکەڵ بە بەنزین یاخود هەر مادەیەکی زیان بەخش بووە ئەوا دەبێت ئەو بیرە پڕ بکرێتەوە، بەڵام بەپێی بەدواداچوونەکانی پەیام ئەو یاسایە کەمترین جا چۆتە بواری جێبەجێکردنەوە. هوشیار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.